بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين. أما بعد. مسلمانانی خۆشەویست، ڕۆژوانی ئازیز، خوای گەورە ڕۆژوو لە هەموو لایەکمان قبوڵ بکا ئینشاءاللە، کار و کردارمان لێ وەرگرێ و مۆفەقمان بکا بۆ کردەوەی چاک و باش هەتا ئەو ڕۆژەی دەگەڕێینەوە بۆ لای پەروەردگار. مسلمانە خۆشەویستەکان، باسی بابەتێکمان کرد کە ئەوش باسی گرنگی بابەتی گەنج بوو. چەند خاڵێکمان کرد چۆن گەنجەکانمان پێ بگەینین، لەگەڵیان چی بکەین و چۆن بین. باشە، ئەچینە سەر ئەوەی کێشە و گرفتی گەنجەکان. هەندێک کێشە هەیە بێ ئێمە ئاگامان لێ بێ، خۆیشی ئەبێ ئاگای لێ بێ، بۆ هەردوومان، هەم ئێمە و وەک باوک و دایک و قەوم و خزم و گەورەکان و ئاگای لێبێ، وەک ئەوەیشی کە گەنجەکە خۆی ئەبێ ئاگای لێبێ. یەکێ لەوانە العمل على ایجاد القیادات الرشیدە والحکیمە. هەوڵدەین ئەو گەنجانە بنە کەسێکی چاک و باش بۆ کۆمەڵگا. ئەم گەنجانە، چونکە ئێمەش گەنج بووین، ئەو پیاوە تەمانەوە ئێستا تەمەنن گەنج بوون، چونکە ئیسلاحی گەنج واتە ئیسلاحی ئومەت. ئەگە گەنجی هەر ئومەتێ، هەر خەڵکێک گەنجەکەی باش بوو، بەرەو باش ڕۆیشت، ئەو خەڵکە بەرەو باشە دەچێت. یعنی ئەبێ بەردەوام ئێمە گەنجەکانمان هان بدەین بۆ ئیشی چاک و باش، بۆ ڕێگایەک بێ خۆی قازانج بکە و دەوروبەرەکەیشی قازانجی هەبێ، بەڵام بە قیادەی چی بێ؟ ڕشد بێ و حەکیمانە بێ، دانایی، تەجروبە و بڵێن تێگەیشتن لە واقعی ئەو زەمانەی کە ئەو گەنجەی تایە، چی بۆ باشە، چی بۆ خراپ، ئامۆژگاری بکەین لەسەر چاکە و باشە. ئەتوانین ئەوە بڵێین ئەگەر وا بوو ئەو کاتە ئەو خەڵکەی ئیسراحەتەکە. ئێستا ئێمە گەنجەکانمان ئەگەر عیبادەت بکەن و نوێژ بکەن و ڕوو لە خوا بن و نە کێشە بۆ دایک و باوک دروستە بێ و نە کێشە بۆ خزم دروستە بێ و نە کێشە بۆ کۆمەڵگا دروستە بێ، هیچ. بەس ئەگەر گەنجەکانمان دوور لە ڕوو جەنابتان و شوێنەکە شۆوێمان بینێ، لە نادی بن و خەریک تلیاک بن و خەریک حەشیشە بن و خەریک ئەوش مخدرات بن و خەریک ئیشی فاحیشە و خراپەکاری بن، کێ زەرەرەکە؟ خۆی زەرەرەکە، باوک زەرەرەکە، دایک زەرەرەکە، کەسوکاری، کۆمەڵگا زەرەرەکە، گشتمان ئەناڵێنین بەدەستیەوە، هەموومان هاوارمانە بێ. کەواتە ئەگەر ئەو گەنجە ڕاست بڕا، هەم خۆی، هەم کەسوکارەکەی، هەم کۆمەڵگا، گشتی بەرەو باشێ دەچێت. گەنج ئەتوانێ ئومەتێک، خەڵکێک، گەلێک، قەومێ سەربەرزکا، دوو لە ڕوو جەنابتان ئەتوانێ سەرشۆشی هەردگی هەیە، چونکە گەنج وەک ئاگرێکە، ئاوێکە لەبان ئاگری ئەکوڵێ هەتا تەمەنێ وایە. زۆر جارە تا گەیتە 25 ساڵ تر لە دوای ئەوە یەواش یەواش هێور دەبێتەوە، هێور دەبێتەوە، چاکتر، چونکە بێ لەو تەمەنایی کە ئەکوڵێ ئەبێ وریای بیت. دووەمیان توقير الفرصة العمل للشباب والقضاء على البطالة. هەوڵ بدەی ئەو گەنجە حتا گەنجێک پێمان بکرێ دەست بەتاڵ نەبێ. باش دەستی بەتاڵ بوو کێشە ئەناتۆ، گرفتە ناتۆ بۆ خۆی، بۆ دەوروبەرەکەی. پێشینان قسەیەکیان کردو زۆرجار ئەڵێن شەڕکردن لە دەست بەتاڵی باشتر. خۆ نایانوتە بڕۆ شەڕ کرد، ئەگەر وا تەفسیرەکەی خراپە. خۆیان نایانوتە ئەگەر دەستت دەست بەتاڵ بوو تر شەڕ بەم بفرۆشە، شەڕ بفرۆشە، نا. ئەوان ئەڵێن یعنی دەست بەتاڵی ئەمەنە خراپە، لە شەڕ خراپترە. هەر لە خودەوە دانشی فکرەکەی تۆ ئەو بوایە، ئەو بوا نەبێ، ئەو بوا نەکەم، من ئەمە بۆ نەکەم، هەزار بیرۆکە دێتە فکری ئەم گەنجە. ئیتر لەم حەمکە بیرۆکانی کە دەیکا خۆ دوانی خراپە بێ سێرەکەی تووشتی و تەواو. بەڵام ئەگەر مەشغوڵ بوو ئەو گەنجە، مەشغوڵت کرد، ئیتر بەشتی گەورە بێ بچووک بێ فکر ناکاتەوە. ئیسە گەنجە. ئەو گەنجە ئەگەر ئیشێکی بۆ بدۆزی تۆ ئیشەکە کەشکەم بێ ئێوارە هاتەوە ڕێک ئەخەوێ بانیشێ بەس ئەگەر ئیشی نەبێ شەو حەتا بانیا لەسەر فەیسبوک بانی دوو بانی دوو شەڕ تێرێتەوە بۆ ماڵەکەت لە ڕێگەی فەیسبوکەوە. ئەوە نیشانی دەست بەتاڵیە. بەڵام ئەگەر ئیشی هەبوو چیەکا؟ فرە دەستی بەتاڵ بێ غەمی بەیانیەتی ژە ئیشمەیە بێ بخەوم سەحەت کەم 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 ئەچێتە سەر ئەو خەتە. وە زۆر پارە داوا ناکا خەتێکم بۆ بسێنە معەدەل لەسەر خەت بێ. وە شتانی ترش. وە زۆر ناچێتە دەرەوە. تۆ ئێستا گەنجێکە گەنجە لە ماڵە کە کاتێ ژنت بۆ هێنا ئێستا لەوێ لە دوانزەی شەو بێتەوە یەک بێتەوە باکی نییە بۆتە زەلامێکی خۆ ناکرێت لێی بەیانی ژن بۆ هاوردووە پێویست ناکە پێ بێژی خۆی ڕێک دوای دەها لەو ماڵە تۆ بۆ ڕقابەیەکە دانا ناو ماڵە تەلەفۆنی بۆکە ئەوە لە کوێی بۆ نایی تۆ من چی بکەم لە ماڵە ها چۆن بەس تۆ چونکە گەنج لەم زەمانە نابێ دەست بەتاڵ بێ دەست بەتاڵ بێ هەم کێشەیە بۆ خۆی هەم کێشەیە بۆچی بۆ کەس و کارەکەی ئللا کۆمەڵێک گەنج دەبن کەم ئەوانش بەدەست ئەژمێرن کە فەقیرن بێوەین هەر خۆی بێوەیە تەبیعەتی وایە ئەوە فەزڵی خوایە دایە پێی کەواتە دەست بەڵا دەست بەتاڵ بوونی گەنج خراپە ئێستا حەمکەوا شادەتەوە کام ساڵێ یعنی چی بکەن ئەمانە 10 ساڵە دانیشتووە 15 ساڵە دانیشتووە چی بکەیانی لەم وڵاتە چی بکەیانی تۆ گەرەکتە ئیشی نەدەیتێ هیچ واجباتی نەدەیتێ کێشەش بۆ دروست نەکا خۆمە مەلایکە نییە بەشەرن حەزەکا سیارەی بێ حەزەکا ماڵی بێ حەزەکا ژنی بێ حەزەکا هەموو پێداویستی ژیانی بێ ئێ تۆ هیچی بۆ ناکەی ئینهیارەکە ڕۆژێ فعالەکە ئینهیارەکە ئیتر یان دەست لە خۆی هەڵەگرێ یان دەست لە یەکی هەڵەگرێ کێشەیە گەورە ئەنات و ئەخوڵقێنێ ئەوە سوێنێ ئەمە سوێنێ بینا کاولەکە گەیتە گیانی وە قسەی کەس ناکا هەزار پیاو ڕیش سپی بەرە هەزار مەلا بەرە هەزار نامچێ بەرە ئیسفادەی نییە گەیتە ئەو پەڕی ژەکەی ژیانەمە 250 دینار نییە لە گرفان. بۆیە ئەوە گشتی لە بەتاڵیوە تێ تۆ ئەگەر ئیشەکەت بۆ دۆزیوانە ناڵێ مەشغوڵە بێ بە ئیشەکەی خۆیەوە گەورەترین کێشە ئەوەیە کە دەست بەتاڵ گەورە بچوو کورە گەورەش وایە گەورەش هەمومان هەتا بکرێ ئینسان خۆی مەشغەڵەت کا باشە سێمیان ئەو دەرگایانەی کە خراپە دای بخە چی دەرگایەکە زانیە بێتە شەڕ بۆ مناڵەکە دایخ دەرگای فیتنە، دەرگای ئینحراف، ڕێ لاچوو. دوو ڕەفیقی هەیە حس ئەکەی ڕەفیقەکانی یەواش یەواش ئەیبا بۆ شتێکی تر یەواش چاش تۆش مەنعی بکە بەڵام یەواش یەواش چاودێری بکە کوڕەکەت کچەکەت بزان ئەوانەی کە هاهان لەگەڵی هانیەدەن بەرەو چاکەی بن ئەگە بردیان قەینا بەڵام چاوت پێوە بێ زانیت سێرەکەی گۆڕاوە کوڕەکە کچەکە گۆڕاوە تەبیعەتی نەوعی ئسلوبی لە ماڵە بگەڕێ بزان چی تەسیری لێ کردووە ئەبێ وریا بێ ئیلا شتێک تەسیری لێ کردووە لای داوە ئەو شتە چییە؟ ئەو شتەش یان هاوڕێیەکێتی زۆر جار هەر لە ڕێگەی هاوڕێوە کاری کاریگەری ئەبێتە سەری مناڵ یان خودە سەرەکەی لە تۆڕە کۆمەڵایەتەکان شتێکی بردو بینیوە و خۆی کردە یان زۆر جار لە تەلەڤزیۆن و ئەو شتانەوە خودی پێوە کردو ئەبێ هەرچی دەرگایەکی خراپەیە لە گەنجەکان داخی بەڵام داخستن بە تووڕەیی نا بە قەناعەت قەناعەتی پێ بکە بڵێ ئەمە خراپە کوڕم بە تۆ ناگونجێ باش نییە مەیکە ئەگەر ئیشەکە گەیە زەبرش کەمێ تونی کەرەوە لێی هەروە قسەی خۆش مەیکە چونکە هەندێ مناڵەیە کەمێ چاوی لێ سوور نەکەیتەوە نایکە نایەتە سەر ڕێگای باش. چوارەمیان العمل على عقیدة الایمان زۆر هانی بدە بۆ خواپەرستی زۆر هانی بدە بۆ عیبادەت ئەتەوێ خزمەتت بکا بە قسەت بکا کێشە بۆ دروست نەکا مشکیلە زۆر بینێرە بۆ مزگەوت ئاشنای مزگەوتی کە لەگەڵ گەنجی مزگەوتا پەروەردەی کە هەوڵدە دەرسێکی بۆ دروست کە لە ڕێگەی مامۆستاکەوە چونکە بۆ سبەینێ ئەگە بە تۆ نەگیریا مامۆستاکە شەرمەکا لەو مامۆستایە ئاشنایی کە لەگەڵ ئەهلی چاکە ڕیش سپیانی مزگەوت لەگەڵ خۆتا جارجار بیبە بۆ دەعوەتیەکان مەڵێ مناڵە بیبە با فێر بێ خەڵکی چاک ببینێ بەیانێ چێتە مەجلیسێکەوە تۆ برتە بۆ مەجلیسێ بۆ دەعوەتیە بۆ شوێنێ. تۆ نابینێ بەس ڕەفیقی تۆ بینێ لەو مەجلسە سەرەکەی شەرمەکا گوناحێ بکەم ئەجێ برادەری باوکمە بەخوا عەیبە ئەوە فڵان کەسە دراوسێمە بەخوا عەیبە چونکە ئاوایە مناڵ لەگەڵ زابوو ئەو شتانە ئەدا لەیەک چونکە ئینسان بتوانین فێری کەین لە خوا بترسێ مراقەبەی خوای لەسەر بێ و فێریشی کەین ئەجر و پاداشت کوڕە شیرینەکەم ئەمە بکە خێری زۆرە ئەمە بکە خێری زۆرە کوڕە شیرینەکەم ئەمە مەکە کچە ئەزیزەکەم ئەمە کە خراپە دوای خوا عیقابتەدا کە سزاتەدا ئیتر بۆی باس بکەیت. مناڵی ئەمڕۆ ئەبێ تۆ بچی بۆ لای، ئەبێ تۆ لەگەڵیا قسە بکەی، ئەبێ تۆ تێی بگەیەنی، جیلی جاران نەماوە، ئەو پیاوە گەورانە جیلی جانان نەماوە گەنج و مناڵ بێت بۆ لای تۆ، تۆ دانیشێ لە خزمەتتا و دەستم ماچ بکا و جاران پیاوێک ئەهات بابایە گۆچانێکی دانا ئوممەتێ لە بەردەمیان ڕاوەستا. ئێستا ئەو شتانە کەمێ نەماوە. کەم بووەتەوە لەوەی هەبێ بەڵام کەمە. ئەبێ ئێمە شتەکان چۆن گونجا ئاوای لێ بکەین. پێنجەم خاڵ و کۆتاییمان. پێنجەم خاڵ و کۆتاییمان ئەوەیە ئەم العمل على ربط الشباب الأمة بەچی دایم و ساعت هانیان بدەین لەسەر زانیاری. خوێندن، خوێنەواری، زانیاری، هانیان بدەین لەسەر کرداری چاک و جوان بۆی ئەم مرۆڤە مورتاح بێ خزمەتی کۆمەڵگا بکا و هانیان بدەین لەوەی حەقیقەتێکی جوان پیشان بدا. ئەم کوڕەی تۆ، ئەم کچەی تۆ کە لە هەر شوێنێکا بوو خەڵک بڵێ ڕەحمەت لە باوک و دایکی، بەڕاستی نموونەی گەنجێکی باش، بەڕاستی نموونەی کچێکی باش. ئاوا بێ یانی وا پەروەردەی کەین پەروەردەیەکی چاک و باش بۆ خودی مرۆڤەکە خۆی خێر و بەرەکەتەکەشی بۆ تۆ بێ ئەگەر وا بوو تۆ ئەو کاتە چاکە دەکەی چونکە بۆ کوڕ و کچ لەسەر تۆ حەسابە لە قیامەتە ئەجری بێ ئەجری تۆیە و سزای بێ پێشی ئەو سزای تۆیە ئەمجا سزای ئەوە. كلكم راع وكلكم مسئول عن رعيته. هەموومان شوانین ئێمە ئێستا من شوانی خۆم مناڵەکانم تۆ شوانی مناڵەکانتی خوای گەورە ئەمانێنە لە قیامەتا ڕامانەگرێ خۆت و مناڵەکانت و ژنەکە ئەو نە محاسبەتەیە ناپرسێ لە مناڵی براکەت خوا ناپرسێ لە مناڵی خۆشکەت ناپرسێ بەڵام لە خۆت لە ژنەکەت لە مناڵەکانت ئەپرسێ. ئەمە چونکە تۆ سەرگەورەی ئەو ماڵەی کەواتە ئەبێ ئەمانە لەژێر چاودێری توا بن لە چاکە لە باشە پێشیان خەی و لە خراپەش کەچی بکەی دەستیان بگری نەکەی ئەمە خراپە کە بە ئوسلوبی نەرم و جوان هەموو شتێک دەتوانی بکەیت و خەڵکانیش هەیە لە قیامەتا خوا ڕێزیان لێگرێ احترامیان ئەگرێ و شوێنی چاک و باشیان پێدا بە بۆنەی مناڵەکانیانەوە. بەس لەبری مناڵەکانیان چاک بوونە باش ئەشە کەسی وایە مردووە ڕۆژانە هەزاران ڕەحمەت بۆ باوک و دایکی ئەڕوا بە سەبەبی چییە؟ سەبەبی کوڕەکەی دیان کچەکەی بە هەزاران دوعای بۆ ئەڕوا ئێوە کەمە کەم نییە خەڵکێ مردووەکەی مردووە نە کوڕەکەی نە کچەکەی دوعای خێری بۆ ناکە کوڕ عەشرەتکەشی دوعای خێری بۆ ناکە ئەی تو چەنێ خۆشە لە دوای خۆت زڕێتێ جێ بێری مناڵێ خەڵک هەر ئەوی بینی تۆ بکەوێتە یادی و ڕەحمەت بنێرێ بۆ تۆ ئەوە سەدەقەی جاریە چونکە ئەولاد سەدەقەی جاریە بەڵام ئەولادێکی ساڵح باش چاک هەوڵ بدەیت تۆ گەر ئەمانەش بکەی لەگەڵی ئەگەر ڕاست دەرنەچوو ڕێک دەرنەچوو بە دڵ تو نەبوو لە قیامەتا تۆڵی خوایە گیان من وتم پێی زەختم لێکرد زۆرم وت پێی بەڵام مەقسەی نەکردم وەک کەسێک نییە کە هیچی نەوتوە پێی ئەوە جیاوازە لە قیامەت چونکە خوا محاسبەی کەسێکە کە هیچ حیسابی نەکردووە لە دنیاە لەگەڵ ماڵ و مناڵێ خوای گەورە ڕەحمان لێ بکە و عاقبەت خێرمان بکە و مناڵەکانمان زوڕێتەکانمان صالح بکە بەرەو صالحانە بیبا. بەرەو ڕێگای چاک و باش بیان با گەنجە جوانەکانمان خوای گەورە ئیسلاحیان بکا لە خراپە و خراپەکاری دووریان کاتەوە یا اللە خوای ئیسلاحی خۆمان ماڵمان خێزانمان قەوم و دۆست و ئەحباب و خۆشەویستمان خوای ئیسلاحی ئومەتمان بکە ئیسلاحی ئەهلی مزگەوتمان یا ربی ئیسلاحی گەڕەک و دراوسێمان خوایە ئیسلاحی شار و وڵاتمان بکەی یا ربی خوایە ئەوەی چاکەیە بۆ وڵاتمان بۆ مرۆڤ بۆ خەڵک خوایە هەموو کەسێ تووشی خێر و چاکە و باشە بکەی. یاڕەبی خراپە لە هەر هەموومان لا بدەی لە ڕێگامان لای بدەی شفای نەخۆشەکانمان بدەی یا اللە ڕەحم بە قەرزار ئەوەی قەرزارە ڕەحمی پێ بکەی ئەوەی هەر احتیاجێکی تۆیە ڕەحمی پێ بکەی عیبادەتی ڕۆژوو و شەو نوێژەکانمان قورئان خوێندنەکانمان دوعا و ذکرمان لێ وەرگری. آمین آمین والحمد لله رب العالمین وصلی.